چیرۆکی سەرکەوتنەکانی خوێندکاران دیارە سەرکەوتن لە هەر بوارێکدا بۆ کەسانی کە خۆیان ماندوو دەکەن یەکێکە لە ئاواتە یاخود لە خۆزگە خۆشەکان کە بەدی دێت و بۆ خوێندکاران کە دوا قۆناغی خوێندنیان لە دوانزەی ئامادەییدایە، ڕەنگە ئەم خۆشییە، ئەم ئاواتە شتێکی دیکە بێت بۆ ئەوان. ئەوان دەجار توانیویانە خەونەکەیان لە ڕێگەی کۆنمرەیەکەوە بەدەست بهێنن، کاریگەری بۆ داهاتوویشیان هەبێت. دیارە نما حەمە نووری یاخود نما محەممەد نووری کە یەکێکە لە یەکەمەکان لەسەر ئاستی هەرێم لە پۆلی دوانزە لە کەلار توانیوێتی نمرەیەکی زۆر بەدەست بهێنێت. دوێنێ کە لەگەڵ ئەوەی کە ڕاگەیەندرا یەکەمەکان لەسەر ئاستی هەرێم ناوەکانیان خوێنرایەوە، نمەیش بە هەمان شێوە چەند چاوپێکەوتنێکی لەگەڵ کرا لەگەڵ کەناڵەکاندا دەردەکەوت. من چیرۆکی سەرکەوتن و چۆنێتی ئەزموونەکە بۆ نما و بۆ خوێندکارانی دوای خۆی ئەو چی دەڵێت نمە میوانە گفتوگۆی ئەم بابەتە لەگەڵ ئەودا دەکەم. نمە گیان زۆر سپاس بۆ ئامادەبوون زۆر خۆشحاڵم کە لە بەرنامەکەمان و لە کوردسات نیوز ئامادەیت هەیە و زۆر پیرۆزباییشت لێ یەکەم هیوادارم داهاتوو گەش بیت هەستت چۆنە کە ئیستا تۆ توانیوتە ئەو نمرە بەرزە بهێنیت کە ئاواتی خۆت بووە و باس لەو قۆناغ و لەو ئەزمونەی خۆ بکەی کە ساڵێکی تەواو لە دوانزەی ئامادەییدا تۆ جێبەجێو کردووە. زۆر سپاسی ئێوەشەکەم کە من ئەم ساڵی خوێندن زۆر دڵخۆشم بە ئەنجامەکانم کە توانیوم پلە یەکەم بێنم لەسەر ئاستی هەرێمی کوردستان ئەم ساڵی خوێندن دیارە ساڵێکی دوور و درێژە بۆ هەر خوێندکارێکێتە پۆلی دوانزەی ئامادەیی بە کۆمەڵێک بارودۆخا تێپەڕێت چ لایەنی دەرونی خۆی بەیان بارودۆخی دەرەکی بێ خۆش و ناخۆش ئەو خوێندکارە بێ هەوڵدا تێیپەڕێنێ و ناخۆشترین شتیش بۆ خوێندکار بارودۆخی دەروونی خۆیەتی کە سار دەبێتەوە لە خوێندن ئەوە کاریگەری زۆر خراپی هەیە ئەکرێ بۆ ماوەیەکی درێژ یان هەر واز بێنێ لە خەونەکەی لەبەر ساردبوونەوەی. باشە بە گشتی تاقیکردنەوەکانی وزاری ئەمساڵ دیارە حکومەوەی کە خۆشت یەکەم جار ئەزمونیەکەی بەڵام تاقیکردنەوەکان چۆن بوون قورس بوون و مامۆستایان هۆڵەکانی تاقیکردنەوە تا چەند لەبار بوو بۆ ئێوەی خوێندکاران؟ هۆڵەکانی تاقیکردنەوە زۆر لەبار بوو بۆ ئێمە کە بتوانین بە ئارامی وڵامی پرسیارەکان بدەینەوە سەبارەت بە پرسیارەکانیش کە چۆن بوونەوە کەوتە سەر خوێندنی تەلەبە تا چ ڕادەیە خوێندنی تا چ ڕادەیەک لی تێگەشتووە چونکە پرسیارەکانی ئەمساڵ تا ڕادەیەک فکری بوون و جیاواز بوونە ساڵانی پێشوو کەمتر دووبارە هاتبوویەوە بەڵام ئەگەر تەلەبەیەک خوێندبێتی و هەوڵی خۆی دابێ توانیوێتی نمرەی بەرز بەدەست بێنێ. دەست خۆش نمە گیان. کۆنمرۆی تۆ چەند بوو؟ پێم خۆشە کە باسی لێ بکەیت ڕۆژانە تۆ چەند لە کاتی چوونت بۆ قوتابخانە و سەعی ڕۆژانەیە چەند سەعات خوێندووتە و لە کاتی ئیزندانیشت ئەو چل ڕۆژەی کە پێیان داون بۆ سەعی کردن چەند کاتژمێر چەند سەعاتت دانابوو بۆ ئەوەی کە بە خوێندنەکەتەوە سەرقاڵ بی؟ من لە ماوەی ئیزنەکەیا خوێندنی ڕۆژانەم وتم وەکوتوم شەش بە حەوت کاتژمێر بوو لەو ڕۆژانە بوو کە زۆر توانام هەبوو ڕۆژانیش هەبووە کە نەمتوانیوە بخوێنم توانام نەبووە و نەمخوێندووە لە ماوەی ئیزنەکەشا هەوڵم داوە ئەو ڕۆژانەی کە زۆر ئەتوانم 14 کاژمێر بخوێنم ڕۆژیشم دانەوە بۆ پشوو کە هیچ نەخوێنم و بڕۆمە دەرەوە ئەوەش زۆر باش بۆ من کە من بتوانم بە چالاکیەوە بگەڕێمەوە سەر خوێندنەکەم و بێزار نەبم لەو ماوەیە. واتە هەموو کاتەکانت تۆ تەرخان نەکردووە بۆ سەعیکردن کاتت دانابوو بۆ خۆت و بۆ پشوودانیش. بێگومان باشە زۆر گرنگە بۆ خوێندکار کە پشوو بخۆی باشە نما تۆ بە پێ و ئەزمموی کە ئێستا هەتە ئەزمونونەکەی تۆ و هاو هاوڕێکانی تۆ کە توانیویانە یەکەم بەدەست بێنن جیاوازترە لە خوێندکارانی دیکە ئێوە چ تێبینیەک دەدەن بە خوێندکارانی دوای خۆتان و چۆن خۆیان ئامادە بکەن تاکو ئەوانیش سەرکەوتوو بن لە پلی یەکەم دووهەم سێهەم یاخود دەرەجەی باش بەدەست بێنن؟ سپاس بۆ خوای گەورە کە توانیومانە من و هەموو تەلەبانی تریش کە دەرەجەی بەرزیان بەدەست هێناوە پیرۆزبایی لەوانیشەکەم ئەوانیشی کە تازێنە قۆناغی قۆناغێکی نوێ یانە پۆلی دوانزەی ئامادەیەوە خۆیان ئامادە بکەن هەر لە سەرەتاوە متمانەیان بە خۆیان نەبێ و هەوڵی لەگەڵا بدەن. کات دانێن بۆ پشوودانی خۆشیان ئەوەشە زۆر گرینگە بەردەوامیش بن بەردەوامیش زۆر گرینگە. باشە ئیستا تۆ لە دوای وەرگرتنی ئەم یاخود بەدەستهێنانی ئەم نمرە باشە کە توانیوتە یەکەم بەدەست بهێنی دەتەوێت بچیتە چ بەشێک یاخود داهاتووت لەسەر چ بەشێک بنیات بنێی؟ ئینشاءڵڵا مێ بڕۆمە کۆلێژی پزیشکی گشتی لەو بەشە بخوێن و سەرکەوتوو بم تێ ئینشاءڵڵا. ئینشاءڵڵا سەرکەوتوو دەبی داهاتوویشی هەر گەش بێت. نما پێم خۆشە باس لە خێزانەکەت بکەی دایک و باوکت کاریان چییە و ئەوان تا چەند هاوکاری تۆ بوون چ لە ڕووە دەروونیەکەوە چ لەو هاوکاریانی دیکە کە پێویستە بۆ خوێندکار وەکو پاڵپشتێک پێشکەش بکرێ. من دایک و باوکم دایکم هەر کابانی ماڵەوە باوکیشم هەر کاسبکارە بەڵام ئانی زۆر هەوڵیان لەگەڵا داوین کە ئێمە بخوێنین و داهاتوویەکی گەشمان هەبێ هەمیشە هانیان داوین هەمیشە هەوڵیان داوە بارودۆخێکی گونجاومان بۆ بڕەخسێنن کە بتوانین بخوێنین بە ئارامی و ئەو نمرەیە بەدەست بێنین. باشە پێت وایە کە مامۆستای تایبەت یاخود ئەو خولانی کە دەکرێتەوە بۆ خوێندکارانی دوانزەی ئامادەیی کاریگەریان هەبێت لەسەرەوەی کە خوێندکارێک نمرەکەی کۆنمرەکەی لە تاقیکردنەوەکاندا زیاتر بەدەست بهێنێت یاخود ئەگەر ئەمانیش نەبێ خوێندکار دەتوانێت سەرکەوتوو بێنێ سەرکەوتوو بێت و تۆ یاخۆ بە هیچ هۆکارێک مامۆستات هەبووە یان بەشداری هیچ خولێکی تایبەت بە پۆلی دوانزەو کردووە؟ من هیچ خولێکی تایبەتم نەبووە بەڵام خۆم بەشداری خولی هاوینەم کردووە ئەوش زیاتر بۆ بوو کە بتوانم لەو هاوینەیە بخوێنم چونکە ئەمزانی گەر خولی هاوینە نەکەمەوە ئەوە ناخوێنم و کەمتەر خەمی لەکەم بەڵام ئەگەر تەلەبەیەکی تریش ئەگەر خۆی نەیەوێت یان باری دارایان گونجاو نەبێ بۆی خولی هاوینە بکاتەوە ئەتوانێ ئەو بابە بەڵام هاوینەکەی بێ بەکار بێنێ بە باشی ئەو بابەتانە بخوێنێ کە توانای هەیە بۆ نە بابەتی بابەتە ئەدەبیەکان دواتر لە زستانە لەگەڵ مامۆستای قوتابخانەی خۆیان لەگەڵ بابەتەکانە بڕۆ ئینشاڵڵا هەر دەرەجەیانە. مامۆستاکانتان چۆن بوون ئێوە لە خوێندنگا تا چەند هاوکارتان بوون و ئەو مامۆستایانی ئێوە ئەوە بوو کە خواستی خۆتانی لەسەر بێت و توانیویانە خوێندنەکەتان و دەرزەوانەکانتان وەکو خۆی پێ بگەێنن؟ بێگومان مامۆستاکانی قوتابخانەکەشم زۆر زۆر هاوکارم بوون بەوەی هەمیشە بەشێکی ڕۆژەکان دانەوە بۆی هانماندان لەسەرەوەی بخوێنین و کاتی خۆیان کاتی ئەو پشووی کە پێیان دراوە تەرخانیان کردو بۆ ئێمە بۆ هەموو تەلەبەکان کە بتوانن جوابی پرسیارەکانیان بدەنەوە و بە درێژایی ما ئەو ماوەی کە لە پۆلا بوون هەوڵیاندا و باشترین شێوە بابەتەکەمان تێبگەێنن. باش نمە هیچ قسەیەکی دیاریکراوت هەیە لێرەوە ئەمە وەکو کۆتایی هێنان وەکو کۆتایی ئەو کاتی کە دامنان بوو بۆ تۆ خۆت پێت خۆش بێ باس شتێکی دیاریکراو بکەیت باس لە ئەزمونێکی جیاوازی خۆت بکەیت. زۆر سپاستانەکەم بۆ بەرنمەکەتان وەکو قسە هیچ قسەیەکی دیاریکراوم نییە بەڵام هیوادارم بۆ هەر خوێندکارێک کە هەوڵەدات و تێکۆشێ بگا بە ئەنجامەکانی ئەو ئامانجانی کە خۆی ئەوێت و ئینشاءڵڵا پشت بەخوا بەستێ سەرکەوتووە بێ. سەرکەوتن بۆ تۆیش نمە گیان و بۆ هەموو خوێندکارانی دیکەش کە هەوڵ و ماندووبوونەکانی خۆیان دەیانەوێت بە چاوی خۆیان ببینەوە.